جێگری بەڕبەری فەرمانگاوی کەرکووک وڵاتیانی شارەکە و شێردەکاتەوە لەوەی چەند کۆمپانیایەکی بازرگانی بۆ مەرامی تایبەتی و ساخکردنەوەی ئامێرەکانیان سەردانی ماڵەکان دەکەن و پرۆپاگەندەیەوەیان بۆ دەکەن گوای ئاوی خواردنەوەی شارەکە پیسە و بۆ خواردنەوە ناشێت. جیهانی برایم وێڕای بە درۆخستنەوەی ئەو پرۆپاگەندانە دووپاتی دەکاتەوە. ئاوی کەرکۆک هیچ کێشەیەکی لە ڕووی پاکوخاوێنیەوە نییە. چەند کۆمپانیایەک بۆ مەرامی تایبەتی خۆیان و ساخکردنەوەی ئامێرەکانیان دەنگۆی پیسبوونی ئاوی خواردنەوەیان لە کەرکووک بڵاو کردوێتەوە. بە جۆرێک سەردانی ماڵان دەکەن و ئامێرەکانیان بۆ تاقی دەکەنەوە و بە شێوەیەک ئاوەکە نیشان دەدەن کە بۆ خواردنەوە ناشێت. جێگری بەڕێوەبەری فەرمانگەی ئاوی کەرکووکیش ئەو دەنگۆیانە ڕەت دەکاتەوە و ڕای دەگەنێت ئەو کۆمپانیانە لە بەرژەوەندی خۆیان بە شێوازی ساختە تاقیکردنەوە بۆ ئاوی خواردنەوە دەکەن. ئاوی کەرکووک ئاو ناوشاری کەرکووکە پەنج عەلیە شۆراوە سێکانیانە هەموو ئەو پرۆژانەی کە ئاوەدەنە شاری کەرکووک لە سەتاسەت شیاون بۆ خواردنەوە و هاوڵاتیانیش دڵنیا ئەکەمەوە کە هیچ گومانێکیان نەبێت لەو ئاوەی کە پێیانە درێت. من خۆشم یەکێکم لەوانەی کە ئاو لەو بۆڕێەوە ئەخۆم کە دێتە ناو ماڵمانەوە هیچ ئاوێکی تر بەکار ناهێنم و بەداخەوە ئەم کۆمپیانانە کە ئەگەڕێن بە ماڵەکانە با بڵێن دیعایەک بۆ ئەجهیزەکانی خۆیانەکەنیان ئەو نەوعە فلتەری کە هێنایونە نەوعە تێستێک شەکەن کە هاوڵاتانیان ترسانووە بەڕاستی ئەو تێستەش بریتیە لەوەی کەوە دوو قوتبی ئاسن و فافۆنە تەفاعلەکە لەگەڵ ئەو نسبە خێوەیەی کە لەناو ئاوەکەیە هەیە. ئەو نسبەیەش نسبەیەکی مەسموحە ڕێپێدراوە بە پێچەوانە سوودی هەیە بۆ هاوڵاتیان ئەگەر بێت و ئەو خێوانەی لێ دەرکەی ئەو ئاوە هیچ سوودێکی نامێنێ. هاوکات جێگری بەڕێوەبەری فەرمانگەی ئاوی کەرکووک داوایشی لە هاوڵاتیان کرد کە لە کاتی سەردانیکردنی ئەو کۆمپانیانە بۆ ماڵەکانیان داوایان لێ بکرێت فۆرمی تایبەتیان بۆ پڕ بکرێتەوە تێدا ناو ناونیشانیان لەسەر بێت و باسیان لەوە کردبێت کە ئاوی کەرکووک بۆ خواردنەوە شیاو نییە. من داوا لە هاوڵاتیانی شەکەم کە ئەو کۆمپانیانە دێن ئەڵێن ئاوەکە نەشیاوە بۆ خواردنەوە با بە فۆرمی بنووسن لە وەرەقەیەک بۆیان بنووسن ناوی خۆیان ناونیشانی با بڵێن کۆمپانیەکەیان ژمارەی موبایلیان کە ئەم ئاوە ناشێت بۆ خواردنەوە. نقطەی دووەمیان هاوڵاتیان کە ئەوان دێن کۆمپانیەکان تێستی ئاوەکەکەن ئەو ئاوەی خۆیان کە کۆمپانیاکە تێستی ئەکات یەک تۆزێک خوێی خواردنی تێکەن زۆر کەمیش لە نیستکێ کەمتر بێت بیکەنە ناو ئەو ئاو تێستی کەنەوە دووبارە بزان هەمان ڕەنگ ئەدا یان نا. بۆ بەدواداچوونی زیاتر تیمی کەناڵی ئاسمانی کەرکووک سەردانی چەند بریکارێکی کۆمپانیەکانی کرد بەڵام هیچ لەو کۆمپانیانە ئامادە نەبوون لێدوان لەو بارەیەوە بدەن. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک.